سەنتەرێکی زۆر بە هاوکاری پاڵپشتی بە لۆکەیشن و شوێنی زانکۆی کۆیە. زانکۆی کۆیەش هاوکاریی زۆر باشی ئەم سیمینار و کۆنگرە بووە و کۆمەڵێک مامۆستا و خەڵکی پسپۆڕی زۆر تایبەت لێرە ئامادەن. ئەمە بۆ خۆی هەنگاوێکی دیکەیە بەرەو پێشچوونی بزووتنەوەی سینەمای کوردی یان بزووتنەوەی فیلمی کوردی. ڕاست وایە، چونکە کورد تا ئێستا خاوەنی سینەمای تایبەت بە خۆی نییە، بەڵام خاوەنی فیلمی تایبەت بە خۆی نییە. کۆمەڵێک ڕەگەز و کۆمەڵێک شت کە پێک دێن، لە کۆتاییدا شوناسی سینەمای کوردی دروست دەبێت. تا ئێستا سینەمای کوردی بێ شوناسە لەبەر کۆمەڵێک هۆکار. ئاڵایەکی ڕاپێکراوی نێودەوڵەتی نییە لە ڕووی سیاسیەوە، لە ڕووی سیاسەتی نێودەوڵەتیەوە یەکلا نەبوویتەوە و بڕواپێکراو نی و وڵاتێکی سەربەخۆت نییە و فیلمەکانمان کە بەشداری دەکەن لە فیستیڤاڵەکانی دەرەوە بەناوی وڵاتی عێراق بەشداری دەکەن، ناتوانین بەناوی وڵاتی کوردستان بەشداری بکەن، چونکە وڵاتی کوردستان لە لیستی وڵاتاندا نین کە فیستیڤاڵەکان ئاماژەیان بۆ دەکەن یان فیلمەکانیان بۆ دەکەن. ئەمە لە لایەک، لایەکی دیکە.